بەچی پیاوی شێت دەکا چاو و ئەبرۆی هیلالی، هاوار وەرناگرم گرت لە تاجوانی و جەمالی، دەڵێن یارم دێتەوە خۆم دەچمە ئیستقبالی، سێ ڕۆژ دەبێ نەمدیوی دەزانم بێ مەجالی، یاخوا وێرانە ماڵمی بۆ لەگەڵ من ئیهمالی، فرمێسکم دێتە خوارێ وەک کانیا و شەلالی، با لەسەر تۆ زیندانم لە زیندانی ئیمرالی، قورئانت لەسەر دەخۆم لە جوانیان بێ ئیشکالی، بە باڵاتدا دێمە خوار هەر وەک مەولەوی و نالی، عێراقت لەسەر ژێڕم مڵکی جنوب و شیمالی، پایەدار بێ کاک ئامانج دەیڵێم بەم بێ ئیشکالی، ئەو یاخیە لێرەیە پێشکێشە بە دانیالی، ئەو یاخیە لێرەیە بەسڵامەتێ دانیالی، بژی نێچیر مەسیفیش دەبم بە زەخت العالی، پایەدار بێ کاک نێچیر دەبم بە زەخت العالی، لە خۆشی ئەو یوسفەی دەیڵێم بە بێ ئیشکالی، دەیڵێم بە بێ ئیشکالی. کوانێ وەک یارم جوانن شەو بۆ گوڵە گەزیزە، شیوەن و گریانی من لە تاویاری عەزیزە، خودا بۆ خۆی دەزانێ مدەتێکە لێم زیزە، لە دووری بەژن و باڵای هەموو کاتم پاییزە، دەڵێ مە یاری چاومەست بەس یا ئەو ناز و فیزە، جارێک بڵێ خۆشمەوێ بۆم دەبێتە موعجیزە، هەقاو نیگا و نازی تۆ جوانترین سوپرایزە، دەست هەڵناگرم لە باڵت لێم دەن بە چەشی ویزە، محەممەد مەلازادە لەکن بەندەی عەزیزە، بۆ بلە خوراسانی نەڵێی بە هەوا و فیزە، پایەدار بێ کاک کارزان لەو شارەیدا فایزە، پایەدار بێ کاک کارزان لەو شارەیدا فایزە، مادەم خوری لێرە بی جەوەکەی زۆر لەزیزە. جوانا و چاو بەڵەکە شەڕ لەگەڵ مانجێ دەکا، جوانا و چاو بەڵەکە شەڕ لەگەڵ مانجێ دەکا، هەرزش نۆیەت قوربان بێ لەگەڵ نەم بن پەکەکە، ڕەبی بە قوربانت بێ خون قەڵا و دارە لەکە، خودا بۆ خۆی دەزانێ لەنجەی دەکا وەک شەکە، خەڵکی 20 ئاری هەیە بەڵام ئەی من هەر یەکە، هێ من بە نەشەی لێدا بەندە بەندان زوو دەکا، محەممەد مەلازادە مەردە و دەرەجە یەکە، خۆی و خۆشەویستەکەی خودا لێی یەکیان نەکا، ئەو گۆرانیەی بۆ دەڵێم دکتۆر چارەی دەردم کە، چارەی ڕەنجی زەردم کە، هەی لێلێ هەی لێلێ هەی لێلێ گیان لێلێ، غەریب و بێکەسم دەناڵم بۆت لەیلێ، غەریب و بێکەسم دەناڵم بۆت لەیلێ. بۆ پێم ناڵێی بێوەفا بۆچی دڵم دەشکێنی، وەکو جاران نەماوی ئێستا هەر نامدوێنی، لە پاش ئەو هەموو ژانەی چیترم بەسەر دێنی، دەزانم باش دەزانم ڕۆژەک دێ دەمفەوتێنی، هەر کاتێ نیگام دەکەی بە ناساوت هەڵدێنی، یان بە خەندەوە دەدوێی دەست بە زولفت دادێنی، دەچمە نێو دنیای خەیاڵ ئاگام لە خۆم نامێنی، هەزار خۆزگەم بەو کەسەی لەگەڵ خۆتی دەنوێنی، ئێستاش گەر خۆشت دەوێم خاوەن وەفا و بەڵێنی، تەنیا لوتفێ بفەرموو ئیمشەو دێمە خوازبێنی، شەرتە لە پەنجەت دەکەم ئەڵقەی تازەی بووکێنی، بەندی ئارام وەیسیە چۆنم تێڕادەبینی، پایەدارم بێ کاک ئارام بەندە بەندە پێک دێنی، لەگەڵ ئاکۆ مەسیفی بۆ من شاد بێ و بمێنی، عەمەل لە ئەوی دەدوێنم بۆ من شاد بێ و بمێنی، پایەدار بێ کاک بارزان بەندە بەخێری دێنی، محەممەد مەلازادە هەر شکست تێنەهێنی. خۆی و خۆشەویستەکەی خۆیان لێشیان نەستێنی، خۆی و خۆشەویستەکەی خوایە لێشیان نەستێنی. لە ئینیستای ناوی خۆی ناوە کچە بچکۆڵە، هەزار ماشەڵا جوانە و زندی و زۆر زان و زۆڵە، هەموو جومعە و پێنجشەمان لە پیاسەی فاملی مۆڵە، بە کوردی خۆمان ناچی وەک تورکی ئیستەنبۆڵە، هەرچەند جاری دەیبینم دەبمە ئەو خاک و خۆڵە، بەبێ دوو چاوی جوانی شاری هەولێرێ چۆڵە، لێو ڕادەبری بە لەنجە چەند جوان و گورج و گۆڵە، هێندەم لە خوای داوایە بۆ من بی ئەو کچۆڵە، ناوێرم پێ بڵێم ماچێ دەیکاتە پرتە و بۆڵە، وەختە لە داخی ئەو کچەی بچمە ئەو شاخ و دۆڵە، شادی کاک دلۆڤانی دوایە پێم نەڵێی زۆڵە، بژی زریان نەزاڕم لێرە بۆی دەکەم تۆڵە، بەبێ ڕێژیار مەسیفی هەموو ئەو شارە چۆڵە، بێ کاک ڕێژیار مەسیفی هەموو ئەو شارە چۆڵە. شیلان یارە جوانەکەم با بەس بێ خەم و حەسرەت، وەعدەکا باڵای تۆم بێ نەعمەوێ ماڵ و سەروەت، هێندەم لە خوای داوایە ئەتۆم بکاتە قسمەت، دەست هەڵناگرم لە باڵات لە سێدارەمدا دەوڵەت، خۆشم دەوێی بە دڵ و گیان بێ درۆ و فشە و سوعبەت، پاش دوو ساڵ خۆشەویستی بۆ وا لێم کەوتیە هەنجەت، بەزەیت نەهاتەوە بەمنی غەریب و نەگبەت، دەوەرە بمدەرێ ماچێ شەیتانی کای بە نەعلەت، ئاوات و ئارەزوومە ماچ بکەم سەری کوڵمت، ماچی سەر کوڵمت خۆشە شیرنترە لە شەربەت، سلەیمانیت لەسەر ژێڕم هەتا دەگاتە عەربەت، خوا دەکا باڵای تۆم بێ دنیام بۆ دەبتە جەنەت، بژی بازیان مەسیفی لە قەبری مردیت ڕەحمەت، لەگەڵ ئەو کاک عیمادەی دووربی لەم بەڵای نەگبەت، پایەدار بێ کاک زریان هەر بۆ خۆم دەبمە سوکەت، یادی ڕێژیار مەسیفی خۆشەویستە بۆ میللەت، لەو خودایەم داوایە دووربی لە خەم و خەفەت. سەردەشت و سەقز و بانەم بە چاوێکت هەرزانم، هەڵاتن عەوتەوانە گرتم گۆزەم پێدانە، دەوای دەردم شیلانە دەمرم دەردم گرانە، یاڕەبی عەمرم نەمێنێ بۆ زولفەی نەبمە شانە، شەیدای زین و کاکەمەم من کوشتەی تیر و تانە، لە شەیداییدا مەزنوون وەک من نەبووە دێوانە، فەرهاد بە قولینجی کوژرا من بە جەوری زەمانە، سەردەشتت بە قوربان بێ هەتا ناو ماڵی بانە، ئەو ببتە عەلی کۆپتەر لە دوای دەبمە پەروانە، نەعبەینی سینگ و مەمشی ئیلا دوو پەنجە پانە، هێمن بەر نەشەی لێدا سوک لێی دەبمەو پەنجانە، هەر هەموویان بەخێر دێنم کۆوە بوون ئەو دۆستانە، پایەدار بێ کاک یاسین دەڵێی مەمی ئالانە، بەندی دانیال یاخیە لە مێژە چاوەڕوانە، ئامانجی مامە وەیسی کوانێ ئەو گەنجە زوانە، بژی نێچیر مەسیفی قەت نایدەم بە بێگانە، کاک یوسف گەریاوەیی دەڵێ ئاغا سوڵتانە، مەمۆ عاشق لە کێیە بە توانایە بە توانە، ئاکۆ سووری دەدوێنم سەروەرم کاک زریانە، یادی ڕێژیار مەسیفی یادی دەکەم لێرانە، من ڕێژیارم خۆش دەوێ بەو سوێندە و بەو قورعانە، من ڕێژیارم خۆش دەوێ بژی ئەو پاڵەوانە. نەمرێ ئەو هونەرمەندە بەتوانایە بەتوانم چاوەکانی ماچ دەکەم نەک کوێر بم لە زیندانە چیتر خەمێ بۆ ناخۆم زیندان جێگای مەردانە ئیشەڵا ئازاد دەبێ ئەو خەڵکە چاوەڕوانە. لە مێژە چاوەڕوانم ئەو بەهارە بێتەوە لە مێژە چاوەڕوانم ئەو بەهارە بێتەوە گەزیزە و شەو بۆ نێرگز لەو باخەی بڕوێتەوە دەترسێم لە بەختی من زستان هەر نەبڕێتەوە ئەو خەمەی وەکو بەفرە لە ناخم نەتوێتەوە چی بکەم غەمی دووری تۆم لە دڵ ناڕەوێتەوە دڵ بە هیچ ئارام نابێ تەنیا تۆی دەوێتەوە هیچ دڵسۆزێ شک نابەم جێگای تۆ بگرێتەوە سەیرێکی یاخیەکەت کە زانە چیت بیر دێتەوە زام و عەشق و ئەوینی ڕابردووت دەکولێتەوە محەممەد مەلازادە دڵم پێی دەکرێتەوە یادی خۆشەویستەکەی لێی جودا نابێتەوە پایەدار بێ کاک ئەحمەد ئینزیبات دەیڵێتەوە یادی ڕێژیار مەسیفی دڵم پێی دەکرێتەوە ناوی ڕێژیاری دەینم برینم دەکولێتەوە چاوەڕێ ئەو ڕۆژەی مەم ئەگەر ڕێژیار بێتەوە. دەوای دەردم بە نازە جوانە دوو چاوی بازە هەزار ماشەڵڵا جوانە بە بەژن و باڵە شازە خۆش بە حاڵی ئەو کەسەی ئەو جوانەی لای مرازە لەبەر سەر کوڵمەی نەمرم دەڵێی گوڵ لە ناز نازە لەبەر سەر سینگی نەمرم سپیە دەڵێی پیوازە تاقاو پێکەنینەکەی دەڵێ سەمتور و سازە ماچی پیاو نەشە دەکا وەک عارەق وشی بازە لەو خوایەم تەمەنایە بۆ من وی ئەو چاو بازە دەست هەڵناگرم لە باڵای با بمکەن بە جەنازە بۆ بلە خوراسانی کار لە کاران ترازە بەندی کارزانە سوریا وا دەیڵێم لەو ئاوازە بژی خوری مەسیفی ئیشەڵڵە سەرفرازە بۆ کاک ئارام مەسیفیش بۆی دەڵێم بەندی تازە سوناکۆ سوری لێیە لەعنادەم لەو ڕێبازە یادی ڕێژیار مەسیفی یادی ڕێژیار مەسیفی بە یادی ئەو ئوستازە. عەقلێ داخلێ وەیلێ عەقلێ داخلێ وەیلێ نوری چاوانم لەیلێ عەقلێ داخلێ وەیلێ نوری چاوانم لەیلێ بۆ تۆ نەمام سوالت زۆر بە زوانی و بەعادەت نەکەی فەرامۆشم کەی تۆ بڕۆی ڕەش پۆشم کەی تا مردن نەخۆشم کەی چاوزوانەی بای ڕیبەت چاوزوانەی بای ڕیبەت. لە تاو عشق و جوانی تۆ ئەو دڵم مات و مەلوولە، هێندە شەیدای یەکدینە بووینە گوڵ و پەپوولە، نەئەوێرم پێ بڵێم ماچێ ڕادەپەڕێ عەجوولە، شەوان تاکوو بەیانی بە فەیس بووک مەشغوولە، خوایە بیکەی بە نسیبم ئەو چاو ڕەشەی قژلوولە، دەنێرمە داواکاریت هەرچیەکی پیاو ماقوولە، بەندە لە دووری باڵات دایمە سەرمەست و فوولە، شەو و ڕۆژ لە مەیخانەی مەستی بادە و کحولە، قوربانی چاوی تۆ بێ هەرچیەکم پارە و پولە، ئیسکارت لەسەر ژێڕم مەخسوس باخچەی پەپولە، بۆ محەمەد مەلازادەی پیاوانە و مەوسولە، لە خۆشی ئەو بازگانەی دەبمە دۆشکەی لولولە، مادەم یاسین لێرە بی ئەو شۆش. شیلان یارە جوانەکەم ئەوەی وەفا بێنیتە نازانی ئامەز یاخی شێت و شەیدە جوانیتە هەر من هاواری تۆمە ئەی تۆ هاواری چیتە سەیری دڵی شێتم کە دەسوتێ وەک کبریتە لەبەر ئەو مەمکەت دەمرم سەر خڕ و توند و قیتە هێندە زەنگی و زۆرزانە عەینەن دڵێ عیفریتە بەخۆی سەر شۆخ و شەنگە کابرای مێردی ساقیتە تووشی سەر دەردی کردوم جارێک پێم ناڵێ چیتە وەکی مەنگە خۆش تەعریف فێرە تەقلە و جلیتە هەر لەبەر سەر گۆنای دەمرم ناسکە دڵی بسکویتە پشتم کوڕ بوو لەبەر تو تۆش باڵت قنج و قیتە بۆ بلە خوراسانی ئاواتە سەربەرزیتە زوو لەگەڵ کاک کارزانی بۆ گۆیا ئەو شریتە بۆ گۆیا ئەو شریتە. بەس کەس کۆلە و نەزیمە دەڵێی لیرەی قەدیمە وا دیارە بۆ من نابی سەرمایە زیندەجیمە دەڕوا بۆنی سەر کوڵمەی دەڵێ سابوونی سیمە خودا بۆ خۆی دەزانێ بێوی نەمر و نەژیمە دەوای دەردم نەعیمەم عەشقی چاوی ڕەشیمەم بۆ ئارەقەی سەر سینگی یەکجار یەکجار تێنیمە لێم گەڕێم دەو پێوە بنێم نەوەک بمرم دواییمە گەنجێکی 14 ساڵم دکتۆر پیری کردیمە ئاگام لە خۆم نەمایە شەوەک تێر نوستیمە محەممەد مەلازادە ئەو شۆ میوانی ویمە بەندی خاڵە یاسینیە دەیناسم چەند مهیمە هەرچێ دژ بایە بلەی بێ بۆ خۆم دەیکەم زەریمە پایەدار بێ کاک ئاماز سوکە یا ئاماز وەیسیمە لە خزمەت کاک دانیالم پایەدار بێ کاک دانیال سوکەی دانیال یاخیمە بژی دانیال یاخینەی لەو بەندەی لەگەڵەویمە بۆ دەڵێی دەنگم نایێ ئەو شۆکە لێ ماندیمە سێ بە سێم تەڵاقەوێ یەک مانگە لە شاییم. نە بوارە نە هاوینە و سێیارم لە گوندینە و لە هەر سێشیان بپرسی دەڵێ عواری و پەرینە سێکیش دەردێن لە ماڵێ قەدری و ڕابی و ئامینەم دوو شەمامە سەر سینجەن یە خۆخەن یەک هەرمینەم دەی بۆ دەستیان لێ نەدەی کارک هەر نایگەینە هەمیشە چەرخی گەردوون پڕ بە دڵ لێم بەقینە چەندان دڵ وەک دڵی من ئاوارەی ڕووی زەمینم شازی هەموو جوانانە قەد و باڵای یامینە لەبەر ئەو زولفەی دەمرم لەسەر یەک ئەو چینچینە لەبەر سەر کوڵمەی دەمرم دڵێ سێوی گەینە محەممەد مەلازادە ئەو شۆ میوانی وینە ئاگای لە ئارامی بێ. ئەو رب العالمینە بەندی ئاکۆ مەسیفیە ئێمە دۆستی یەک دینە بە خۆشی عەمە لاوی سەربەرز بێ لە ژینە چون کاک بارزان لێرەیە چاوی من کاک یاسینە ئامازیاخی بناسە و بەندی بەندەی ببینە سێ بە سێم تەڵاق کەوێ دەڵێی گاز و بەنزینە نیگای ئامازیاخی کەم گڕ دەگرێ وەک بەنزینە. هەتا کەی لە تۆ دوور بم دووری تاقەت نایەنم ئەو سینگەت باغی شەلات من بلبل لێی دەخوێنم ئەو زولفە گەش و ئاڵەت بە شانەی بۆ دادێنم وەک دەمانچەی سەر دەخۆر شەقەت لە کوڵمان دێنم وەک گورجی یار و برسی دەتبەم و دەتڕفێنم ئەو کێوەم دێتە پێشم خۆی نەگری لە بنی دێنم خودا بۆ خۆی دەزانێ وەک بازی کاو ڕفێنم هەڕبی لاوم دەمێنم نازانم پێشی بێنم هەر کەسێک تۆی خۆش نەوێ 32 دانەی دەردێنم 22 لانکەی پێ سەر پاشیان ڕادەژێنم هەرچی ئاخۆ و مێوانە تێکڕایان بەخێر دێنم پایەداری بێ کاک نێچیر یەک بە خۆم دەکەڵدێنم لە خۆشی ئەو یوسفەی حەماسەی دەخوڵقێنم مەمۆ عاشق لێرەیە سڵاوی دەگەیەنم بەندی خوری مەسیفیە چۆن دەڵێی پێکی دێنم بژی ئاکۆ مەسیفی دوژمنیان دەتەقێنم سێ بە سێم تەڵاق کەوێ بۆ بەندان دانامێنم. بووی مایە وەلی لێوانم دەسوتێم لە تاو شەمێ لە تاو بەژنێ باریکی دەناڵم هەموو دەمێ سەر و ڕدێنم سپی بوون لەگەڵ گریان و خەمێ شەو و ڕۆژ لە ماڵەیە نایەتە ناو عالەمێ زۆرم عەول نەدوودا بێ فایدەیە نایگەمێ داوام لێ کرد بۆ ماچێ دەیگۆ لاکۆ ناتدەمێ ئاوات و ئارەزووم بێتە باوەشم کەمێ دوو شەمامە سەر سینگی بە دڵی خۆم دەستیان دەمێ حاشا دڵداری ناکەم لە پاش چاوی مریەمێ بۆ بلە خوراسانی لە دڵ مەگرە هیچ خەمێ چون کاک یاسین لێرەیە مەشهوری نێو عالەمێ شادی کارزان ئەستووری پەلەی مەکە دەتگەمێ بە دەردی سەرۆک دەرێ یاڕەبی قەت نەچەمێ. ئای ئەوە هات و ئەوە هات تەنشە ڕۆحم بە فیران ئەوە هات و ئەوە هات تەنشە ڕۆحم بە فیران ئەو دربینەم بۆ وێنم تێرکەم تەماشای باڵات بۆ ماچەکت ئەرزانە کەرکوکا تاکو خەوات هەولێرت لەسەر ژێرم شعری منە عەرەب قەڵات بە قوربانی چاوێکت خۆراوە تا خۆر هەڵات بلە خوراسانی سەر بەرز بێ لە حەیات بەندی ئاکۆ مەسیفیە لێم کەوی دەرد و بەڵات بۆ کاک زریان دەزاڕی وا بۆی دەڵێین زیبات شادی کارزانە سووری بەنەشەی پۆل و قەپات لەو خودایەم داوایە بەختەوەر بی لە حەیات. ئەی دەوای دەردەکەم پەری خورینجی چۆمی گەعدەری دەوای دەردەکەم پەری خورینجی چۆمی گەعدەری سەیزادەی لە بۆکانێ ئەولادی پێغەمبەری بە کراسێشی خودەری دەرگای ماڵتان دوودەری یارێ مشتیان لێکردم ئەوساڵ دەستمە عەسکەری جاگەر ئەوساڵ نەتهێنم ئۆرد و قوڕمان بەسەری پشتێن دیشە لێ دەبەستێ داڵێ لە کامەری تازە یار بۆ من نابی لێم عەرامە نەزەری محەممەد مەلازادە بۆ بەندەی تازی سەری لەگەڵ خۆشەویستەکەی بژی بە بەختاوەری نازانم کێ خۆش دەوێ خوایە بە بووشی مەری. ئای نەخۆش و دەردەدارم نەخۆشیەکی بەتینم بۆم بانگی مامۆستای کەن بێ بخوێنێ یاسینم بە دەستوراتی شەرەی سێ وەسیەت و تەڵقینم بۆ باجی یاری خۆم کەن با تێر تێری ببینم یەک جار سەر کوڵمەی ماسکەم بە زایع ناچێشینم نازدارەی نازەنینم خانمی چین و ماچینم ماڵیان لە ماڵمان دوورە ساڵێ جارەک نایبینم ئەگەر دێت و دەخەوم خەونی پێوە دەبینم بلە خوراسانی دۆست و برای شیرینم چون کاک عیماد لێرەیە ئاغا گران و سەنگینم بۆ زریان نەزاڕیا بژی دۆستی دێرینم لەو غەوسەی دەکەم تەڵەب مەرجی ئێوە نەبینم بەو کوڕەی مام مامەندیش هەر چوکەی کاک یاسینم بەو کوڕەی کاک مامەندی هەر چوکەی کاک یاسینم. ئای من دڵ تەنگ و غەمارم ئەتۆ لە کەیف و شادی گەر تۆ دەوی بە شیرین دەناڵم وەک فەراری سەر سینگی ساف و لوسە بۆتە شاشەی ئایپادی ماشەڵا مەکر بازنگ ئەو شیژانەی ئازادی عاشە دڵداری ناکەم لە پاش چاوی خانزادی خۆزگەم بە شەوی ژوانێ قەتم ناچێ لە یادی لەسەر سینگی خەوتبووم وەک دۆشەک و لبادی دوێنێش پێم بۆ بۆ ماچێ بێگۆ لاک و عینادی لەسەر ئەو قسەی بژینم بە تاوانی جەلادی با پارتی زیندانی بکا دەست بە سزنی ئیفرادی یان بڵێ تیرۆرستە قەولە بچێتە جیهادی بووە بە جەماعەتی ئەبوبەکر بەغدادی حافزی هەولێرێ بەخوای وەک نەوزاد هادی با لەسەریم بکوژرم وەشی وەعید مورادی لە تورکیای زیندانی بم هەمیش وەک شێخی هادی هێمن بە نەشەی لێدا هەروای لێدە بە شادی ئەو ڕوسیە لێرەیە بەس نامەتێ عیمادی ئاکۆ سوری دەدوێنم قەتم ناچێ لە یادی محەمەد مەلازادە خوا ئاسر کا مرادی بلە خوراسانی بژی بە خۆشی و شادی بە کەوشدا نەردبێ پشتاو پشتی ڕومادی ئامانج یاخی بۆت دەڵێ بازە شێتەی ئازادی. ئای لالە پەرچەمی ڕەشت عەیبە ئەو ڕووگرتنەوە چی تێدا نییە دنیا عاقیبەتمان مردنە لە ڕۆژێکم لێ دیارە 22وانم لێوەنا ئەی هەی بە قوربانت بم سەقز و ساڵەغ و سنە هەزار کیژۆڵەی دێنی کەس نەڵێ بێوە ژنە خودا بۆ خۆی دەزانێ مودەتێکە لێم ونە لەبەر ئەو قۆڵەی دەمرم قۆڵی پڕ لە بازنە شاری کارزانە سووری برای ئەزیزی منە عەرەب وەیسی لێرەیە پێی چۆنە ئەو وتنە ئەمە لاوی دەدوێنم پێ شێر بچی دوژمنە بۆ خوری مەسیفی ماشەڵا زۆر شەرمنە ئا لێرەش تەواوی کە پێم کاتی سوار خواردنە. لێرە کۆتایی بێنم پێم کاتی چا خواردن.